لە مۆندیالی قەتەر هاندەری بەرازیلی، ئایازانی ئەوروپا کۆنتترۆلی مۆندیالی کردووە تا پێش ساڵی 2002 هیچ کیشۆرێک نە ئەوروپا نە ئەمریکای باشوور نەیانەتوانی سێ جار لەسەر یەک مۆندیال بەدەست بێنن. بەڵام لە دوای 2002ەوە، دوای ئەوەی بەرازیل مۆندیالی بردەوانێت لە کۆریای باشوور و یابان، لە دوای ئەوە ئەوروپیەکان کۆنتترۆلیان کردووە. 2006، 2010، 2014، 2018 چوار مۆندیالە لەسەر یەک ئەوروپیەکان مۆندیالە بنەوە. لەبەرەوە قەتەر 2022 هەلێکی زۆر زۆر باشە لە بەردەستی ئەمریکای باشوور، بەرازیل، ئەرجنتین تاکو بتوانن لە مۆندیالان ڕێگری لە ئەوروپا بکەن. لە دەرەوەی ئەوروپایە ئەوروپیەکان هەندێک کێشیان هەیە، بەڵام بەرازیل و ئەرجنتین زۆر زۆر باشن لەو پەڕی بەهێزیە. بەرازیل خاوەنی کۆمەڵێ سوپەرستارە بە تایبەتی لە هێڵی پێشەوە. نەیمار ئاستەکەی بینی لە پاریس سان ژێرمان، ڤینیسیۆس، ڕۆدریگۆ، ئانتۆنی، ڕیچاردسن، گابرێل جیزۆس کە ئێستا نەیان بردووە، هیوادارین بۆ کاتی مۆندیال بیبن. مارتینیلی نەبراوە، هیوادارین کاتی مۆندیال بیبن. زۆرێک لەم ئەستێرانە لە هێڵی ناوەڕاست، پاکیتا، فابینیۆ، سەرەکەی کاسیمیرۆ، هەروەها مارکینیۆس و تیاگۆ سیلڤا و برێمەر و کۆمەڵە ئەلیسن و یعنی کۆمەڵێک یاریزانی باشانێ. دانیۆژ لە تاکدیفاعی ڕاست ئەو خراپە نییە کە خەڵک زانن، هەروەها لە تاکدیفاعی چەپیش بابزانین تیتی چی ئەبات. بەڵام ئیتر بەرازیل پێکاتەیەکی بەهێزی هەیە، ڕۆحێتێکی باشانێ، ئەیانەوێ ئەم مۆندیالی قەتەرە دیسانەوە هاوکاری ئەمریکای باشوور بکەن، دیسانەوە هاوکاری خۆیان بکەن، ببن بە شەش جامی جیهانی لە دوای 2002 جارێکی کە ئەمریکای باشوور بگێننەوە بە مۆندیال. هاندەری ئەرجنتینی لە مۆندیالی قەتەردا بێگومان نەبێ بزانی لە دوای 2002ەوە ئەمریکای باشوور مۆندیالیان نەبردۆتەوانێ. لە ڕابردوودا تا پێش ساڵی 2002 هیچ کیشۆرێک نە ئەمریکای باشوور نە ئەوروپا نەیانەتوانی سێ مۆندیال لەسەر یەک بەرنەوە. بەڵام لە دوای 2002ەوە ئەوروپیەکان تەواو کۆنتترۆلی مۆندیالیان کردووە. 2006، 2010، 2014، 2018 ئەوروپیەکان چوار جارە لەسەر یەک مۆندیالە بنەوە. ئێستا کاتی ئەرجنتینە کە هاوکاری ئەمریکای باشوور بکە. لە دوای 1986 ئەرجنتین ئەیەوێت جارێکی کە بچێتەوە سەر سەکۆی نازناوەکان، جارێکی کە ئاڵتون بەرزکاتەوە. لە ئێستادا ئەرجنتینێکێکە لە پاڵێوراوە زۆر بەهێزەکان، نەک لە بەڕاهێنەر سکالۆنی، بەڵکو ئەو ڕۆحیەتە گەورەی کە تیبەکە پێی ناسراوە. مێسی هەیە لە پێشەوە کوپە ئەمریکای بردەوە. ئەمانە هەمووی وای کردووە ئەرجنتینی چێبێ لە پاڵێوراوە بەهێزەکان، سەرەڕای ئەوەی پێکهاتەیەکی زۆر باشیشی هەیە. ئیمیلیانۆ مارتینێز لە گۆڵەکەیە وەکو دیوارێک گوایە. لیساندرۆ مارتینێز بینی، ڕۆمیرۆ بینی، ئۆتامێندی بینی لە بەنفیکا، هەروەها سیرەکەی لە هێڵی ناوەڕاست دیپۆڵە بینی، سیرەکەی کۆمەڵی یاریزانەبی ئەجەنگن بۆ تیپەکە. ئەوە مێسی و لاوتارۆ و دیماریە و کۆمەڵێکی زۆر لە یاریزانە سوپەرانە واز لێبێنە. ئەرجنتین بە ڕۆحیەتێکی جیاوازەوە، بە ڕۆحیەتی کوپا ئەمریکای ڕابردووە، ئەچێتە قەتەر، ئەیەوێ دوایین مۆندیالی مێسی نازناوە گەورەکە بەدەست بێنێ، ئاڵتوونەکە بەدەست بێنێ. وەکو ئەرجنتینیەکان ئەڵێن هەموو دنیا ئەگەر بڵێ فلانە وڵات مۆندیالێ قەرزارە، فلانە یاریزان مۆندیالێ قەرزارە، ئەڵێن بەڵام تۆپی پێ ئەرجنتینەکان ئەڵێن تۆپی پێ قەرزاری مێسیە مۆندیالێکیان لایە، واتە مۆندیال قەرزاری مێسیە. تۆ هاندەری ئەرجنتینی یان بەرازیل لە مۆندیالدا؟ بابزانین ئەم جارە چی لە ئەوروپیەکانەکەن، چۆن ڕێگریان لێکەن. ئەوروپیەکانیش خۆیان لە خۆیانە کێشیان هەیە. ئیسپانیا کێشەی سەرەڕمی هەیە، ئەڵمانیا تازە تیپەکەی دروستەکە، فەرەنسا ڕاستە زۆر زۆر بەهێزە، بەڵام بیرمان نەچێت لە یۆرۆیە چۆن داڕوخان ئەو تیپە. ئینگلتەرا کێشەی هەیە، یعنی زۆرێک لە هەڵبژاردەکانی ئەوروپاش کێشەی گەورەیان هەیە و لە ئێستادا لەو پەڕی باشیان نین لە نیشن لیگی شابینیمانن. ئەم ئەرجنتین و بەرازیل کۆتایی بە دەسەڵاتی ئەوروپیەکانیان لە جامی جیهانی
باچاوره بین بابی بینین. بگومن لیاریگانه توا شتی تازه چاوره بکن با مندیال آمده کاریکن بردوامه.